ببلمی خیره و تیری ماسی گرتنو بوری هناسدان رشید خوی بور راو ماسی لقولای آوکانی دریای ناوراست آماده دکات. ماسی گرتنی هرمکی و لراد بدر لم آوانه نگرانی کردو او لرگی دست پیش خریک بناوی فری دایف لبنان هول داد پارزگاری لسامانی ماسی لآوکانی دریای ناوراست دبکات. فیشینگ هو اکتر طریق ساد راو کردن به هوی تیری ماسی گرتن رگه که با پرستنی سامانی ماسی لم آوانه دا چون که ایمه دستینا قولای آوکو دواتر دتوانین او ماسی که دمانه به تاو بجیرینو راوی بکین منو مخبره اینا مننزل نشوف و نقیه هرچند برهمی گرانه که چوار کجمری لجر او تنیا ام ماسیه بپی امارکانی کمیسیونی اوروپا لصدا نواتی جورکانی رگزی ماسی لآوکانی دریای ناوراست به شویه که لراد بدر راو دکرینو امرو تا کاریگری لسر بجیوی ماسی گران و هیا ایمه ناچاری نم کار بکنین چون که هیچ کاری چیتر من دز نکوید جانی خوم و کراکم بند براو ماسی بلام ایدی ماسی لم دریای نماوابوی پیویست پارزگاری لبکن البحر بدو حیمه للوبنان یاسای تایبەت بە قەبارەی تۆڕی ماسی گرتن هەیە و هەر بەم یاسایەش بەکارهێنانی مادەی تەقەمەنی بۆ ڕاوکردنی ماسی قەدەغە کراوە بەڵام بەپێی راپۆرتەکان ئەم یاسایە ئەوەندە ڕەچاو ناکرێت سەرەڕای هەموو ئەمانە ڕەشید بەردەوامە لەسەر دەستپێشخەریەکەی و هیوادارە کارەکەی هانی خەڵکی تر بدات بۆ ئەوەی ئەوانی شوێنپێی ئەو بکەون و ڕێگە بە بوژانەوەی سامانی ماسی لە ئاوەکانی دەریای ناوەڕاستدا بدەن لەیلا حەمید کوردستان 24